بەڕاستی ئەم کارەی کە تورکیا دژی ئەم وڵاتەی کا کە بڕینەوەی دارەکانە و سوتاندن و بە تاڵان بردن و گرتنەوەی ئاو بەڕاستی کارێکی زۆر نامرۆڤانە و زۆر ناژینگەییانە و دژی ژینگەیە و دژی هاوڵاتی ئەم وڵاتە و دژی ئەم وڵاتەیە. بەڕاستی ئەگەر ئێمە وەکو خۆمان بە خاوەنی ئەم وڵاتە بزانین ئەگەر هەر کەسێک هێرش کاتە سەر ماڵەکەمان هیچ کام لە ئێمە قبوڵمان نییە. کەواتە کاتێ ئێمە لە وڵاتە ئەوم وڵاتە ماڵی ئێمەیە پێویست ناکات ئێمە بێدەنگ بین. پێویستە ئێمە هەڵوێستمان هەبێت دژی ئەم داگیرکارییە بوەستین. کارێکی زۆر ناشرین و قێزەونە. بەڕاستی ئەگەر ئێمە بێدەنگ بین ئەو کاتە هەڵوێستی ئێمە زۆر ناشرینتر و قێزەونترە لەوەی کە ئەوان داگیرکاری بەرامبەر وڵاتەکەی ئێمە ئەکەن. بەڕاستی کاتێ ئێمە ئەڵێین حکومەت، حکومەت سەرۆکی وڵاتەکەیە، کە وتمان سەرۆک واتە ئەبێ ئەو بەرپرسی یەکەمە، ئەبێ ئەو هەڵوێستێکی هەبێت، کاتێک کە تۆ سەرۆکەکە و هەڵوێستێکی نەبێت، بەڕاستی شەرمەزارییە بۆ ئێمە کاتێک ئەو بێدەنگ ئەبێت، ئێمەش بێدەنگ بین. ئەبێت ئەویش لە ئاست ئەو هەموو کەموکوڕیەی خۆیا شەرمەزاری بنوێنێ و بێتە جواب. کاتێک کە تۆ هێرش دەکرێتە سەر ماڵەکەت و بێدەنگەبیت هیچ مانایەکی نیە. بەڕاستی پێویستە ژنان هەڵوێستیان هەبێت، ئێمەش وەکو پیاوان هاوشانی ئەوان هەڵوێستمان هەبێت، هەرچەند هەم پیاوان هەم ئافرەتان وەکو پێویست هەڵوێستمان نەبووە لە هیچ بوارێکا بەتایبەت لە بواری ژینگەییا کە ئێمە چاومان لە بابەتەکان دائەخەین، چاومان لەو وێرانکاریانە دائەخەین، چاومان لەو ناشرینکردن و کاولکردنی ئەم هەموو جوانی ژینگەیە دائەخەین و کە نازانین چ کارەساتێکە چەند ساڵێکی تر چ کارەساتێکە بین و چ شتێک ڕووئەیا. هەق وایە هەر کەسێک لە مناڵێکی بچووکەوە هەتا ئافرەتێک هەتا پیاوێک هەموومان هەڵوێستمان هەبێت و هەموومان بێدەنگ نەبین و دەنگمان بڵند کەین و ئەوەی کە پێویستە و ئەوەی کە ئێمە لە توانامان هەیە ئەنجامی بەین. ئامانجی یەکەمی ئەوەیە ئێمە کە بێدەنگە بین ئەو زیاتر ئێمە سەرشۆڕ ئەکا، ئێمە کەم ئەکاتەوە، ئێمەش کە ئاوا بێ هەڵوێستین ئەویش سوودێک لەوە وەرەگرێ کە وڵاتەکەمان وێران کا، هەم وڵاتەکەمان ناشرین کا، هەم سووکایەتییەک بە هاوڵاتی ئەم نیشتیمانە بکات. کە بەڕاستی ئەمە زۆر جێگەی داخە و ئێمەش لەو سوکایەتی کردنە زۆر بێدەنگ و زۆر بێباکین. من وەکو ئەندامێک لە ڕێکخراوی ملەکەوە بۆ پاراستنی ژینگە، ئامانجمان لە ڕێکخراو پاراستنی ژینگە و هۆشیارکردنەوەی خەڵکی بۆ پارێزگاری لە ژینگە بەتایبەت دارستانەکان و پارێزگاری کردن لە سەرچاوەکانی ئاو بەتایبەت لە کانی و کانیاوەکان چونکە بە ڕێژەیەکی زۆر زۆر کەمی کردووە لە ناوچەکەیا دارستانەکانمان خەریکە بەرەو لەناوچوون ئەڕوا چونکە ڕێژەیەکی زۆر زۆریان لە دارەکان بڕیوەتەوە. ئێمە بە گشتی داوای ئەکەین لە حکومەتی هەرێم، لە حکومەتی عێراق ناوەند، لە حیزبەکان، لە ئەندام پەڕلەمانەکان، لە هەموویان ڕۆڵی بەرچاویان هەبێت لە پارێزگاری کردن لە سروشت و ناوچەکانی هەرێمی کوردستان و بە تایبەتی ئەو دارستانانەی کە ئێستا خەریکە بەهۆی دەستدرێژیەکانی مرۆڤ بەداخەوە هەنێکیان بەهۆی خۆشنەویستنیان وا لە دارستانەکان ئەکەن خۆی لە خۆیان ئەمە ئەبێتە هۆی لەناوچوونی سروشت تێکدانی سروشت بەداخەوە ئەگەر بەو شێوەیە بێت چەند ساڵی تر ئیتر ئەو سروشتە جوانەی کە لە کوردستانا هەیە نامێنێت و بەهۆی ئەو دەستدرێژیانەوە لەناو ئەچێن و داوا لە ژنانیش ئەکەم سروشتیان خۆش بێت و پارێزگاری لێ بکەن. ئێمە داوامان لە حکومەت ئەوەیە لە لایەنەکان کە کارێک بکەن پێش بەم داگیرکاریە بگرن پێش بەم کاولکاریە بگرن کە بەرامبەر بە سروشت و ژینگەی ئێمە کرێت چ لە تورکیا چ لە هەر لایەنێکی تر بێت بە شێوەیەکی گشتی داواکاریمان ئەوەیە پارێزگاری لە دارستانەکان بکەن پێش ئەوەی لە ناو بچێت سەرچاوەکانی ئاو ئاژەڵە کێویەکان هەر شتێک کە پەیوەندی بە سروشتەوە بێ ئێمە داواکاریمان ئەوەیە بیپارێزن و ئاگایان لێ بێ یعنی ئەو هیچ بازرگانیەکە تورکیا ئەیکا بەو دارانەی کە ئەبڕدرێتەوە بە مەبەستی هەر شتێک کە لە لای خۆیان بەکار بهێنرێت هیچ سوودێک بە ئێمە ناگەیەنێت جگە لەوەی کە ئەبێتە هۆی تێکدانی سروشتەکە تورکیا تەنها ئامانجی تێکدان و بەتاڵانبردن و ناشرینکردنی سروشتی هەرێمی کوردستان و ئەو پارچانەی تریەتی.